بابەتی دووەمان لەسەر تیمێکی بێچوە شێرانە لە تۆپی پێ کە لە خولی فێرگەکانی هەرێمی کوردستان توانیان لە دەڤەری ڕاپەڕین کە فێرگەی تۆپی پێیانەی ڕانیان بگەنە قۆناغی دووەم لە دوای گەشتنیان بە قۆناغی هەشتی کە پێڵەن تەنها هەشتی ماوەتەوە سەرپەرشتیارانی ئەم فێرگەیە گەشتێکیان بۆ یاریزانان ڕێخستۆ و لەوێش چەند چالاکیەکیان بۆ ئەنجامداون وەکو دیارەک کە توانیانە سەرکەوتن بەدەست بێنن. دوای سەرکەوتنیان و گەیشتنیان بە قۆناغی هەشتی خولی فێرگەکانی هەرێمی کوردستان تیمی بێچوە شێرانی ڕانیا چەند چالاکیکی جۆرا و جۆریان بۆ ئەنجامدرا و ڕێکخرا. ئەمەش بە بۆنەی سەرکەوتنی هەڵبژاردەی بەچکە شێرانی فێرگەی یانی ڕانیە بە پلەی یەکەم لە دەڤەری ڕاپەڕین لە درێژەی یاریەکانی خولی فێرگەکانی یەکێتی تۆپی پێی کوردستان. لە ڕۆژی هەینی دوای ڕاهێنانەکان بڕیاریاندا کە گەشتێکی جیاواز بەو بۆنەیەوە بۆ یاریزانەکان ساز بکەن. لە گەشتەکەدا چەند چالاکیێکی جیاوازیان ئەنجامدا و ڕۆژێکی جیاشیان بەسەربرد. لە دوای خواردنی خوانەکەیان و خواردنی نیوەڕۆیان کە یاریزانەکان گەشتەکەیان بۆ ڕێکخرا بوو چەند چالاکیێکی وەرزشی و چەند یاریکی بچووکراوەیان بۆ ئەنجام درابوو. ئەمانەش وەکو هاندانێکە بۆ ئەم تیمە کە لە قۆناغی هەشتیشا بتوانن ئەنجامی گەورە بەدەست بێن و بگەنە قۆناغەکانی داهاتوو. ئەم تیمە ماوەی چەند ساڵێکە کۆمەڵێک ڕاهێنەر و سەرپەرشتیاری شارەزا مەشقیان پێەکەن و لە ڕابردوشدا ڕۆڵیان هەبووە لە گەشتنی چەند یاریزانێکیان بە یانەکانی کوردستان و لە ئاستی تیمەکانی پێشکەوتوان کێبڕکێ دەکات و وەکو یاریزانێکی سەرەکی لە یانەکان پشتی پێ بەسرێت.